ئەمڕۆ ڕۆژی سێیەمی گەشتەکەمانە لە شاری شیئان. جا ئەمڕۆ شتەکە بۆ بە زەی مۆحەد، واتە جلەکانمان ئەبێ هەموو یەک ڕەنگ بێ لە بەرەوەی وێنەی جەماعی پێوەگرین. جا بەم شێوازە کۆبووینەتەوە لە بەردەم هۆتێلەکەیە، چاوەڕێی پاسەکەکەین بۆی کە گەشتی ئەمڕۆمان دەست پێ بکەین. با بڕۆین بزانین ئەمڕۆ چی تایە. جا ئەم جەماعەتەی کە لێرەن ئەمانە زۆربەی زۆریان خوێندکاری وڵاتانی ئەفریقان، بۆ نمونە ئیتیۆپیایە، نایجیریایە، وڵاتانی ترە و وڵاتی میانماری تایە، سریلانکای تایە، ئیتر ئێمەی تیاین و بەم شێوازە و هەنێ وڵاتە عەرەبیەکانیشی تایە وەکو ئەردەن و ئەمانە. و ببین لێرە چاوەڕی پاسەکەین بێ و هێشتا نەهاتووە. ئەمە ژەوی تەلەبەکانە. ئەم نمایشەی کە لێرە ئەیبینن ئەمە پێی وترێت چایدای. چایدای؟ شتێک لەو بابەتە بوو بیرم چۆوە. چایەکی پێوە بوو. حاصل نمایشێکە بەم شێوازە لە ڕێگەی ئەو پەڕۆیانەوە کرێ کە بەدەستیانەوەیە و ئاسانیش نییە. یعنی من تاقیم کردوێتەوە زۆر قورسا بێ بە تەرکیزەوە بیکەی هەردووکیان لەگەڵ یەکا بجوڵێ بەم شێوازە. دا ببینە یعنی زیرەکێکی تەواوی ئەوێ و نمایشێکی کۆنی چینیە بەم شێوازە ئەکرێ ببینن. بەڵام بە جدی قورسە، یانی بە جدی قورسە، ئاسان نییە.开始了，开始。老板，你可以给我，我要尝一下。那我怎么我怎么要小一点？看，放松啊。ئەڵێ بەم شێوازە بە هێواشی بە تەرکیزەوە زۆر بە هێواشی پێویست ناکە خۆت تێک بی. ها مین بای مێمەت. با بزانین چۆنە، بزانین خۆشە ئەکرێ. 放松。右边还是左边？Oops，ئاسان نییە. 要到后边。哎，ئەبێ زۆر زۆر بە هێواشی بیکەی. 稍微快一点啊，ئا ئا ئا 有点慢了。ئەبێ زۆر بە خاوی بیکەی، نابێ بە سەرعی بیکەی. 快一点，速度。شوفوا ئاو فێر بووم. ئەبێ بەم شێوازە یعنی دەستت بێنیتەوە بۆ لای یەک. بەس تۆزە تەرکیزە، یعنی شتێکی پڕ تەرکیزە بەم شێوازە کاکرێ. هاو بۆ هاو ئەو فێر بووم. ئیتر بەم شێوازە بێ ڕێکی کەیتەوە، زۆر بە هێواشی دەسەگری، زۆر بە تەرکیزەوە. ئۆپس، جا زۆر قورسە بە جدی، یعنی زۆر قورسە بە جدی ئەم نمایشە. سێرگە لەگەڵ ما بە ئەم ژنەی پشتەوە زۆر شارەزا، یعنی کا بە ناو یەکا. بۆ نمونە ببینە چەند بە جوانی نمایشی پێکە، ئەی کاتە ناو یەکە، یعنی بەو شێوازە ئەڕوا، یعنی زۆر بە تەرکیزەوەی شەگاکە. ببینە چەند بە جوانیەکە. وە لێرە زۆربەی کەسانی بەتەمەنن ئەم نمایشاکەن بەم شێوازە. ئەمڕۆ ڕۆژی سێمی گەشتەکەمانە، هاتوونەتە شوێنێکی زۆر تایبەت، گۆڕپانێکی زۆر گەورەیە. ببینن بەم شێوازە ئەم شوێنایی کە بۆی ڕۆین هاوشێوەی تقریبا فۆربیدن سیتیە لە بەیجین. ئەو کەسانی ئەگەر سەردانی وڵاتی چینیان کردبێت چوو بن بۆ بەیجین، فۆربیدن سیتی هەیە، شاری قەدەغەکراو کە پێشتر تەنها پاشا و تەنها کەسانی چینی باڵا لەوێ ماونەتەوە. ئیتر ببینم گۆڕپانەش بەم شێوازە گەورە. و ئەوەی لێرە جوانە، بۆ نمونە ببینە کۆمەڵی گروپی چینی، یعنی زۆربەی زۆریان کەسانی بەتەمەنن، لێرە سەماکەن بە شێوازێکی جوان و لەو سەر بە هەمان شێواز. ئیتر با بڕۆین بزانین دیمەنەکانی ئەمڕۆمان بە چ شێوازێکە و هیوادارم چێژ لە ڤڵۆگەکان ببینن بۆی کە زیاتر شتی من ببینن لە وڵاتی چین. ئەمەشم لێرە کڕیوە، بەسەراتەکەیەوە بوو بە 180 یوانی، داوا کرد بە 16 کڕی. جا لە وڵاتی چینار بۆ زانیاری خۆتانە بێ معاملەیەکی باش بکەن کەسنە بازاڕەکانەوە. ئیتر با بڕۆین بزانین ئەمڕۆ چی دەبینین و بۆ شتەکانی من زیاتر ببینی ئەتوانی لە سۆشیال میدیاکانی تیکتۆکە، ئیتر ئینستاگرامە، یوتیوبە، فەیسبوکە، هەرکوێیەکەیە بنووسی چین لەگەڵ هاوڕێ، چین لەگەڵ هاوڕێ. و کۆمەڵی کۆرسی بازرگانیشم هەیە بۆ کەسانی کە ئەیانەوێ بازرگانی لە وڵاتی چین بکەن. من بە شێوازێکی تەواو هەم ئەکادیمی هەم ژینگەی کار، خۆم نزیکی 3 ساڵە لێرەم و خوێندکاری دکتۆرام لە زانستی بەڕێوەبردن بەشی بازرگانی. تر لەبەرەوە کۆرسەکانم کە تۆمار کردووە، کۆمەڵی کۆرسم تۆمار کردووە لە بابەتی عەلیبابا بۆ کەسانی سەرەتایی بازرگانی چین، هەنگاو بە هەنگاو قۆناغی سەرەتایی تا کۆتایی 0 بۆ 100. و کۆرسی کارگەکانی وڵاتی چین و کۆرسی بازاری فوتیان و کۆرسی کاڵای کۆپی و master copy کە هەر هەمووی بە شێوازێکی زۆر ئەکادیمی بە شێوازێکی زۆر جوان هەم ژینگەی ئەکادیمی هەم ژینگەی کارم تێکەڵ کردووە، واتە خۆم کە سەردانی مەعمەلەکانم کردووە چەندین مامەڵە ڕۆشتوم لەناو کارگەکان ئەنجام داوە، ڕەنگدانەوەی هەموو ئەو بەسەرهات و ئەو بەزم و ڕەزمانەی لە ژینگەی کار و لە ژینگەی خوێندنا بەسەرما هاتووە لەم وڵاتە لە کۆرسەکانە باسم کردو بۆی کەسانی خۆمان تووشی کەسانی قۆڵبڕ نەبڕن نەبن لەبەرەوەی بەداخە وڵاتی چین کەسانێکی زۆری تایەکە یعنی لە هەموو شوێنێکە کەسانی قۆڵبڕ هەیە لەبەرەوە گرتو بە شێوازێکی ڕاست و دروست مامەڵە بازرگانیەکەت نەکەی ئەکرێ قۆڵ ببڕدرێ. جا لەبەرەوە باشتر وایە سەرەتا خۆت فێری مامەڵە بازرگانیەکان بکەی بە ڕێگەیەکی یاسایی و قانونی بۆ ئەوەی کە دواتر ئەگەر ئەو کەسەی شتەکەی لێکڕی شتەکەی ناڕاست بوو یان هەر هۆکارێک بوو بتانی مافی یاسایی خۆت وەربگریتەوە. ئەمەش vlog ەکەمانە بۆ ئەمڕۆ لەگەڵمانە بە. جا ئەو ئەشکورەک ئەشکورەک ئەم برادەرە زیاتر یعنی معلوماتی لە من هەیە لە سەر ئەم شوێنەوە خەڵکی ئەردەنە و ئەم شوێنەی کە ئەمڕۆ بۆی هاتوین بۆ نمونە چوار ئەوەنە و نیوی Forbidden City لە شاری پەکین گەورەترە. جا لەبەرەوە با بڕۆین بزانین بە چ شێوازێکە و لەگەڵ ما شوێنەی ئێستا ئەمڕۆ ئێمە بۆی هاتوین پێوترێ دامینگۆنگ. دامینگۆنگ لێرە کۆمەڵی کەرەستە بەکار هاتووە کە ئەو کەسانەی ئەم تەلارە گەورە ئەم شوێنە مێژوویان دۆزیوەتەوە لە ساڵی 1957 و بەدواوە کە کۆمەڵی شوێن هەبووە تا ئەو کاتە دەرنەکەوتون، بەڵام دوایەوە دۆزراوەتەوە هاتوون لێرە تەواوی کەرەستەکانی ئەو کەسانەی کە دۆزیویانەتەوە لێرە پاراستویانە. بۆ نمونە شێوازێکی زۆر جوانیان بە پلاستیک بۆ دروست کردووە و بێڵ و خاکەناز و فڵچە و ئەو کەرەستانەی کە بەکاریان هێناوە لە دۆزینەوەی شوێنەکە ڕووپێ و بەم شێوازە هەموو کەرەستەکانیان لێرە هەڵگرتووە بە شێوەیەکی جوان. بۆ نمونە لەو کاتەیە کابرای مهندیس چۆن ئەم مەترەی بەکارهێناوە ڕێک بەو شێوازە دروستیان کردوتەوە و شتێکی زۆر جوانیش کە لێرەیە بوونی هەیە بۆ نمونە بە تەواوەتی کەرەستەکانیان پاراستووە، یعنی ئەوەی کە لێرە ئەیبینی کەرەستەکانی ئەو کاتەیە چ لە بابەتی ڕاستە بێت چ لە بابەتی ئەو کەرەستانی وەکو لای تەنانەت حاسیبە چۆن قیاساتیان وەرگرتووە بەم شێوازە هەر هەمووی لێرە پارێزراوە. لێرە بۆ نمونە کۆمەڵە شتی لێیە کە تۆ توانی ڕاستەوخۆ هەست بە ئەوە بکەی کە ئەو خۆڵەی کە بەکار هاتووە لێرە بە شێوازێک بۆ ببینە لێرە، یعنی زۆر بە جوانی کۆمەڵە شتیان داناوە کە تۆ خۆ دەتوانی لێرە ڕاستەوخۆ لە ناو وەزعەکەیا بژی. جا شتێکی زۆر جوانە، یعنی ئەمە بۆ نمونە ماڵەیە و دوای ئەوە کە چۆن ئەم شوێنە دۆزراوەتەوە چۆن گۆڕانکاری تیاکراوە کەرەستەکانی هەر لێرە دانراوە. بۆ نمونەمە بەردێکی شوێنەکەیە هەرتیایەتی لێرە و لەگەڵ فڵچەیە چۆن دۆزیویانەتەوە. تۆ بۆ نمونە کاتێک ئاسەوارێکە دۆزیتەوە بە چ شێوازێک، یعنی بەم شێوازە ئەتوانی پاکی کەیتەوە کەرەستەکان و بەم شێوازە بۆ کاڵای کەرەستەی بچووک بەکاربێنی تا چۆنەڵی عەزیەت بە شتەکان نەگا و شتەکان نەشکێ و زیانیان پێ نەگا. جا ببینە خۆڵەکەی بەم شێوازەیە، یعنی تۆ بە شێوازێکی واقعی بە شێوازێکی ڕاستی لە نزیکەوە هەستەکەی کە خۆڵی ئەم ناوە بە چ پێکهاتەیەکە و کۆشکەکان و تەواوی تەلار و شوێنەکان لە چ خۆڵێک دروست کراوە. ئیتر بەم شێواز یعنی دەستکێشێک دانراوە تۆ لێرەوە ئاوا دەزەکەیتە ئێرە و لەم کونەوە بەم شێوازە هەست بە شتەکان بکەیت، واتە هەم شتەکانە پارێزی هەم هەستیش بۆەکەی کە پێکاتی شوێنەکە بە چ شێوازێکە. و لێرە چ شتێکی ترمان هەیە، شاشێکمان هەیە بە تەواوەتی touch ە، screen ێکی touch ە کە تۆ توانی بەم شێوازە ئەو کەرەستانە ببینی کە پێشتر بەکاریان هێناوە لە شێوازێکی وەکو معرەزایە، هەر کامێکیانت بوێ ئەتوانی زانیاری لەسەری ڕاستەخۆ کۆ بکەیتەوە. بۆ نمونە ئەو ماڵەیە کە بەکار هاتووە زانیاریەکانی بە چ شێوازێکە، یاخود ئەو جانتایە یاخود ئەو کەتەرە، تەنانەت ئەم کەتەرە کە لێرەیە کاتێک دەستی لێدەی تەواوی زانیاریەکانت پێدا لەسەری و ئەو کامێرەیەش کە بەکار هاتووە لەو کاتەیە. بەم شێوازەش وێنەی سەرەوە لەسەر شێوازی بەکارهێنانی ئەو کاڵایانە ئەو کەرەستانە. و ببینە لێرە چ شتێکی تریان هەیە، یعنی هەر یەکێک لە ئێمە کاتێک سەردانی مۆزەخانە یان شوێنێکی مێژوویەکە لەوانەیە حەز بەوە نەکا کە بۆ نمونە شوێنێکی مێژوویە یان بێتاقەت بێ بەر شێوازێک. جا لێرە یاریەکیان داناوە کە بەشێکە لە مێژووی شوێنەکە، تۆ بەم شێوازە ببینە، تۆ بەم شێوازە شتەکان ڕێگەخەیتەوە. وەکو خۆی بۆ نمونە ئەمە شکاوە تۆ بێ بەو شێوازە ڕێکی بخەیتەوە کە هەم چێژێکەدا بۆ کەسانی کە سەردانی شوێنەکە ئەکەن بە پێی ئەو کەتەلۆگەی کە لێرەیە ئەی ببینە شتەکان هەر هەمووی لێرە ئەتوانی بە تەرکیزەوە ئیشی لەسەر بکەی و گۆزەکان دروستکەیتەوە یاخود ئەو شتانەی کە وەختی خۆی لێرەیا شکاوە بەم شێوازە دروستکەیتەوە و چێژ لە سەردانی مۆزەخانەکەت ببینی. ئەمەش یانی شتێکی زۆر سادەی وڵاتی چینە کە ئەکرێ لای خۆشمان بەکار بهێنرێ. چیترمان هەیە لێرە ببینە یانی لەم ڤڵۆگانەیە شتی زۆر بە چێژ دەبینی لەسەر وڵاتی چین. لەبەرئەوە گەر دەتەوێت شتی زیاتر ببینی follow ی social media کانی چین لەگەڵ هاوڕێ بکە. بۆ نمونە لێرە کۆشکەکانیان دروست کردوتەوە بە شێوازێکی قوڕین لەسەر ستانداردێکی بچووک بەڵام بە هەمان شکڵی خۆی بە هەمان شێوازی خۆی و کۆشکەکانیان لەوێ بە تەختە دروست کردوتەوە. لێرە چەندین یاری تر هەیە بەم شێوازە ببینم و شاشەیان داناوە screen یان داناوە کە خەڵکی چینی 你好 hello hello bye bye کە کەسانی چینیش کە خۆیان سەردانی شوێنەکە ئەکەن یعنی چێژ لە دیمەنەکانی مۆزەخانەکەیان ئەبینن. لەبەرئەوە زانستیان تێکەڵی مێژوویان کردووە، بۆیە کاتێک خەڵک دێتە ئێرە هەست بە بێزاری ناکا وەکو ئەمانە. 已经开始了. ئەمەی کە لێرە ئەیبینی بۆ نمونە ئەمە مۆزەخانێکی وڵاتی چینە لە شاری شیئان پێوترێت دامین گۆنگ کە تۆ سەردانی ئێرەکەی بەم شێوازە ببینە ئەمە موگناتیزێکە لێرە magnet ێکە ئەمە کۆشکی ئەو کاتەیە بەم شێوازە ئەم تۆپە ئەگری یعنی کۆڵان بە کۆڵان و ماڵ بە ماڵ ئەمە ئەگەر بێ لەگەڵمانە ئەتوانی بسوڕیتەوە بەناو کۆڵانەکانە دەرگا بە دەرگا ئیتر ئەمە کۆشکی چێ ئەتوانی سەردانی بکەی ببینێ یعنی یاریەکیان دروست کردووە هەم یاری تەرکیزە بۆ نمونە ئێستا من لێرە قفڵ بووم ناتوانم دەرچم یاریەکیان دروست کردووە هەم تەرکیزە هەم تۆ بە تەواوەتی زانیاری دەربارەی شوێنەکە دەستەکەوێت. جا بە جدی داهێنانەکانی وڵاتی چین لە مۆزەخانەکانیشا ڕەنگی داوەتەوە. شاری سیان بەخێر بێن. ببینە لێرە جا هەر لە ناو مۆزەخانەکەیان میکانۆیان داناوە تۆ خۆ دەتوانی یعنی بە دڵی خۆت ناو بنووسی یاخود هەر شتێک بتەوێت دروستی بکەی. جا من لێرە ناوی خۆم نووسیوە بە میکانۆ هاوڕێت. زۆر بە ئاسانی تۆ کاتێک دێتە مۆزەخانەکانی وڵاتی چین بەم شێوازە یعنی ئێساوە ناوی زانکۆکەی ئەمەیە بەم شێوازە ناو دروستەکەی بەر شێوازەکە خۆت بتەوێت بە جوانی. ئەمە ئێمە بە حساب هاتوونەتە مۆزەخانە یعنی ببینە کۆمەڵی یاریان لێرە داناوە یاریەکان مێژووین بەڵام هەر هەمووی سەرقاڵ بە پێوەی یعنی تەواوی گەشتەکەمان لە بیرچۆتەوە کە نازانی بۆ نمونە ئیزعاج نابی بێتاقەت نابی و ئەمەش نهێنێکی ترە کە لەوەی کە چینیەکان لێرەدایان ناوە لە مۆزەخانەکانی خۆیان بەم شێوازە. و هەر لە ناو مۆزەخانەکەیە بۆ نمونە ئەمەی تیایە کە تۆ توانی کۆشکەکە بە داری بامبوو دروست کەیتەوە وەکو یاریەکی مناڵانە ئەوان ئەساسەکەیان بۆ داناوی بناغەکەیان داناوە تۆ بەم شێوازە توانی لەسەری بڕۆی و دروستی بکەیتەوە کە توانی داری بامبووەکان بەم شێوازە دانەی یاخود ئەگەر من غەڵەت بم ئەتوانی بەم شێوازە داینێ و دووبارە دروستی کەیتەوە و حەجمی زۆر بچووک بەم شێوازە و لێرە وەکو یاریەک کۆشکەکە دروستەکەیتەوە و ئەمەش مێژووی وڵاتی چینە. دوای گەشتێکی مۆزەخانەکەمان ئیتر بەم شێوازە ئەچینە کلاسەوە کە لێرە دەرسە خوێنین وانە خوێنین لەسەرەوەی کە مێژووی ئەم شوێنە بە چ شێوازێک بووە. با بەم قادرمە جوانە تەختانە بڕۆینە سەرەوە. لێرە بەم شێوازە ئەچینە ناو کلاسەکەوە 上课了 上课 یعنی دەستی پێکرد کلاسەکەمان دەرسەکەمان ئاوە داخڵە بین ببینە هەمومان لێرە چاوەڕێی دەمی ئەمایم زانین کۆمەڵی معلوماتمان پێ بڵێن لەسەر شوێنەکە. ئیتر مێزێکی جوانم ببینن کۆمەڵشتی زۆر جوانی لەسەرە مێزەکە بەم شێوازە تۆ ئەتوانی ئەو شتە دروستکەیتەوە کە لەوێ ئەداتێ. جا یەکێک لە بابەتەکانی وانە خوێندنەکە چییە؟ بۆ نمونە لەو شاشەیە لەو screen ە وێنەیەکت پیشانەدا و کۆمەڵە تەختە دەداتێ وەکو یاری لێگۆ کە ئەتوانی دروستی بکەیتەوە بەم شێوازە. یعنی تۆ یاریەکان دروستەکەیتەوە بەپێی ئەو وێنەی کە لەوێ ئەداتێ. باشە هاوشێوەی یاری لێگۆ. چیەکەین ئەمانە لێرە ئاوا ڕێگەخەین یعنی ئەمە هەر یەکێک لەم پارچانە شێوازەیە و چی ترمان هەیە کۆمەڵە پارچەی ترمان هەیە لێرە ئاوا بۆ نمونە ئەمانە توانی بکەی بە یەکە ئاوا بەم شێوازە و دوای ئەوە کۆمەڵەشتی تر دروستەکەین ئەمە بۆ ئێرە بەم شێوازە پاگۆداکەی پێ دروستەکەی و چی ترمان بۆی نابێ ئەمە بۆ ئێرە. شێوازە ئەچێتە ناوی. ناوەڵا ئەمەش بۆی نابێ. Yes. Yeah. No, the smaller one because I can get the same size. Yeah, this one is correct. You can get the same size. No. This should be like this one small size. رأس القلعة. There is some space. I No, think there this is the big something one. in yeah, here. the big one. Yeah, this one is not correct. The big one. بەم شێوازە دروستەکەی قەڵاکە ئیتر ئاوە وەکۆی کە لە ئەوەیان نیشاندرێ لە شاشەکەیە تۆ ئەبێ دووبارە ئەمە دروست بکەیتەوە بە شتێکی بە شکڵێکی زۆر جوانتر ئەبێ دروستی بکەیتەوە. کاتی نانی نیوەڕۆیە جا ئەو مەطعەمەی کە دیاریان کردبوو حەڵاڵ نەبوو، جا من مەطعەمێکی زۆر خۆشی حەڵاڵم لێرە دۆزیوەتەوە کە ئەم تۆنگ سیانسینگ شتێک لەم بابەتیان هەیە. وەلحاصل گرنگ تامەکەی زۆر خۆشە بە جدی بێەوە ناخۆش. ببینە لێرە بە شێوازێکە ئەمەی کە لێرە هەیە هاوشێوەی تشریبە، ڕێک وەکو تشریب، چی تایە؟ سەمونی تایە و نودڵی تایە بەم شێوازە، نودڵی برنجە پێم وابێ. ئیتر دوای ئێوە چیمان هەیە؟ ئەگەر ببینن ناوەکەی گۆشتێکی زۆر ناسکی، بزنە پێم وابێ، بزنیان مەڕە، یعنی هەر بەدەستەوە بەم شێوازە ورد دەبێت، زۆر ناسکە، یعنی ببینە ئەمە گۆشتەکەیەتی و ئەو سەمونەشیان ورد کردو هاوشێوەی تشریب کە خۆیان یاخود خۆت ئەگەر بتەوێ خۆت شتەکە وردکەی، خۆت ئەتوانی وردیکەی، و ئەگەر نەتەوێ ئەتوانی داوایان لێ بکەی خۆت بۆ ورد دەکەن و بە حازرکراوی ئەهێن نەبەردەست. و لەگەڵیا ئەم سیرە خۆشەی لێیە، یعنی سیرێکی زۆر زۆر بەتامە، زۆر خۆشە، خۆشکراوە، بۆنی هەیە بەڵام بەو شێوازە نییە، چەنە خەڵکی خۆمان نایخوا، بەس من لێرە زۆرم حەز لێیە. ئیتر سیری ڕەشیش هەیە لە وڵاتی چین کە تامەکانیان زۆر خۆشە، بەڵام بەگشتی خەڵکی وڵاتی چین سیری ساغە خوا، واتە شتێک کە خۆشکراو نەبێت و بۆیە پێستیشیان ئەوەنە جوانە و ئەوەنە تەندروستیشن. ئەمە سیرەکەیە، بسم الله. خۆشە، یعنی وەکو سیری تقریبا حەوت ساڵەی ئێران وایە و ئەم ئاوی گۆشتە ژێنن لەگەڵیان. خراپ نییە، ئەمەیان زۆر خۆش نییە ئاوی گۆشتەکە، بەڵام گۆشتەکەی زۆر جوان ورد بووە. بسم الله. ئەمە نودڵەکەیە بێ ئەوە ناخۆش. ئەمە ژەمی نیوەڕۆمان لەم مەدەمە ڕاقی و تایبەتە. ئەم شوێنەی ئێستا بۆی هاتوین ئەمە پێوترێ پاگۆدا لە دینی بوزیەکانە. ئەو شوێنانەی بۆ نمونە کە شوێنی دینەکەی خۆیانە و شوێنی پەرستشی خۆیانە، عادەتەن تاوەرێکی بەرزی بەم شکڵی تیاکرێ، ئاوا تا بڕاتە سەرەوە پلەبەندیەکەی بچووکترە بێتەوە و پێی ئەوترێ پاگۆدا. جا ئێستا ئێمە هاتوونەتە ئێرە، ئەم شوێنەی کە لێرەین ئەمە بۆ نمونە وەختی خۆی شازادەیەک هەبوو، ئیتر دوای فترەیەک شووی کردووە بە پاشایەک و ئەمانە و مێردی دووەمی بووە. طبعاً لە تەمەنی 60 ساڵیە پێم وابێ، هاوسەرەکەی مردووە، یعنی پاشا مردووە و دوای ئەوە ئەم لە تەمەنی 69 ساڵیە بووە بە یەکەم ئیمپراتۆری وڵاتی چین کە ئافرەت بووە. ئەوە تاکە پاشا بووە لە وڵاتی چینە کە ئافرەت بووە لە شاری شیئان و لە وڵاتی چین. جا لەبەرەوە ئەم شوێنەی دروست کردووە بۆی کە دوعا بۆ مێردەکەی بکە، بۆی کە داوای لێخۆشبوونی بۆ بکە و شوێنێکی زۆر زۆر خۆشە، یعنی شوێنێکی زۆر تایبەتە و شوێنێکی مێژوویە. ئەو کەسانەی کە دێنە ئێرە عادەتەن، هەم بۆ گەشتیاری دێن هەم بۆ عیبادەتی خۆیان دێن. جا ئێمەش بۆ نمونە ئێستا ئەم کچانەش لێرە بە جلی هانفۆ و جلی چینیەوە هاتوون بۆ ئێرە بەم شێوازە، هاتوون وێنەی یادگاری خۆیان ئەگرن وەک شوێنێکی گەشتیاری سەردانی ئێرەیان کردو بەم شێوازە ببینە دیمەنێکی زۆر جوان و شاز و تایبەتی هەیە. ئەم دارەی لێرە لە پشتی منەوە ئەیبینی تەمەنی چەند بێ باشە؟ 1300 ساڵ. 1300 ساڵە ئەم دارە لێرە بوونی هەیە و ببینە چ سەوزایەکی خۆش و یعنی چۆن گرنگیان بە سەوزایی و ژینگە داوە لە وڵاتی چین. سەرەڕای هەموو ئەو داگیرکاریانەی لە وڵاتی چینە هەبووە، هێشتا ئەم دارە کە تەمەنی 1300 ساڵە وەکو خۆی ماوەتەوە لێرە بەم شێوازە ببینە چ دیمەنێکی جوانی بە ناوچەکە بەخشیوە. و ببینە لێرە دارێکی تریان وەکو سەپۆرت، وەکو پشتیوانی دارێکی تریان بۆ داناوە لێرە بەم شێوازە. ئەم دەروازەی کە لە پشتەوە ئەیبینی تا ئەم دەقەیەش، تا ئەم ساتەش لە کۆنەوە تا ئێستا لە شاری شیئان تەنها سەرۆکی وڵات. تەنها ئیمپراتۆری ناوچەکە و وڵاتەکە توانیویەتی لێی داخڵ بێ و لە ئێستاشا داخراوە، تەنها بۆ نمونە سەرۆکی وڵاتەکە توانێت لێرەوە داخڵ بێ، لەبەرەوە هەر بە داخراوی بۆ شێوازە ماوەتەوە، بەڵام شوێنەکانی تر لەبەرەوەی شوێنی گەشتیارین کراونەتەوە بە ڕووی هەموو خەڵکە. تەنها ئەم دەرگایانە بێ، ئەم دەروازانە کە ئەم دەروازە سەرەکی لێرە ئەیبینن ئەمە داخراوە و تەنها سەرۆکی وڵات دەتوانێت بچێتە ناوە و داخڵ بێ بەم شێوازە. زۆرێک لە ئێمە لە فیلمەکانا بینیومانە کاتێک بۆ نمونە مۆزەخانەکان یاخود شتێکی گرانبەها چۆن بە حەساس و بە سێنسەر و بەو کامێرە و بەو هەموو ڕادارانە سەلامەتی شوێنەکە ئەپارێزرێت. جا ببینە لێرەش لە مۆزەخانەی شاری شیئان بە چ شێوازێک بۆ نمونە مێژووی خۆیان پارێزن. ئەمە لێرە حەساسە بوونی هەیە، یعنی ئەوە دانەیەکی تر و ئەو سپیەش هەر بە هەمان شێوە حەساسێکی ترە، واتە ئەمانە هەمووی هەستەوەرن. بۆ منە تۆ گەر بتەوێت دەست بکەیتە ناو یاخود بتەوێت بیشکێنی شتێکی لێبەری و جەڕەز لێدا و تەواوی شوێنەکە ئاگادارەکات. و هەر لە ناو مۆزەخانەی شیئاناین. جا ڕاستی من ناتوانم دانە بە دانە بۆتان بخوێنمەوە کە بۆ چ شتێک بەکاردێ، لەبەرەوەی زۆر زۆرن. بۆ نمونە ئەم پەیکەرانەی کە لێرەن، ڤیدۆکەمە سەری بەشێک لە دیمەنەکانتان نیشانەدەم لێرەیە. لە بەشی ژێرەوەی مۆزەخانەکە بەم شێوازە نەخشەی شوێنەکەی تایە. جا پێم وابێ نەخشەی شاری شیئانە بە گشتی ببینە. ئەمە دەروازەی شارەکە بۆ وەختی خۆی بەم شکڵە دروست کراوە، بەم شێوازە، شێوازێکی هونەری زۆر جوان لە دروستکردنی شارەکەیا بەکار هاتووە و ببینن بە گشتی بەم شێوازە بۆ شارەکە و چەندین کۆشکی تیا هەر لە ناو شارەکەیە، بازاڕی تیا، شوێنی گشتی تیا، شوێنی خەڵکی ئاسایی تیا. ئەمانە شوێنی خەڵکانی ئاسایین و ئەم شوێنانەش کە ئەبینن ئەو تاوەرانەی تایە. باشە تاوەرت لە وڵاتی چین یاخود لە وڵاتێکی ئاسیا بینی ئەم تاوەرانە، ئەو پێوترێ پاگۆدا. پاگۆدا واتە temple ی ئەمان، شوێنی پەرستگەی بوزیەکان. جا لەبەرەوە هەر پەرستگەیەکت بینی بەو شێوازە ئەو بزانە پەرستگەی بوزیەکانە. و ئەمە ناوچەی بۆ نمونە چانگان city پێوتراوە، پێشەوەی کە ببێ بە شیئان تەنها ئەم ناوچەیە بوونی هەبووە، تەنها ئەم ناوچەیە بوونی هەبووە و نەخشەکەشی بەم شێوازە بووە. و ئێستاش چانگان یەکێکە لە ناوچەکانی شاری شیئان و ئەمە کۆشکەکان بەم شێوازە بووە. ببینن دیزاینی کۆشکەکان زۆر بە جوانی دروستیان کردوێتەوە و ببینە هەر هەمووی حاسەیە، چواردەوری حاسە و بەم شکڵە بەم شێوازە ئەپارێزرێ. و ئێستاش شیئان یەکێکە لە شارە خۆشەکانی وڵاتی چین و شارێکی مێژوویە، شاری بازرگانی نییە، زیاتر شاری گەشتیاری و مێژوویە.